بەخوای جوانە برام، بەخوای جوانە، ڕێک فەردەی لەبەرکە لێت دێت، بە قوربان دەم. بادرتە تا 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 ئەوەش ئەمە خۆرانی گوڵ، ئەوەش کاک ڕەقیب. دسێ ڕۆشت کە ئەو دەڕابێ ئەها برند دەکەین، ئەو ئەشیای نوێیانەم عەرز دەکەین. کاکە ئەوە عەمە خۆرانی. خارەکووی. بە قوربان دەم برای برا. دەرێ سەر بەس کوڕە پشتمە کاکە. ئۆی چاوجوان، ئۆی بێریڤان، هیچ کاتێ تۆ لێم باش نی، گەر بە زۆر بدەن بە شوو، گەر بە زۆر بدەن بە شوو، بەڵام سکاڵایەکە ئەی نەرمە قاپی سەرڕوو، ئەی نەرمە قاپی سەرڕوو، ئۆی بێریڤان، ئۆی چاوجوان، ئۆی بێریڤان. ناوی چییە؟ جوجو. چێ؟ جوجو. کوتم ژای ڕەقیبی دەکات. لۆ. میران جوجو. میدیەم ئێکس لارج. ڕێگام لێیە. جوجو دەستەکانت بێنە. جوجو. بڕکۆ. قوربان دەمام بەش کاکەوە شەنگی برام. قوربان. ئەو بڕۆی. قوربان مام جواد. نووسراوی دەست نازانم چێ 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 بوو، دوای دەست ئەوەی گوتی چەند منداڵ تێگۆ جۆڵە. چێ گۆ؟ مامە ناری ناری کاکا. گوتی خۆشترین گۆرانی چ بوو؟ ئەوەی مامۆستا نوریە. تەبعان بەجدیە من زۆر معجبی دەنگیمە. ئارە وەڵا. نمونەی کوردستانە، نمونەی شاری هەولێرە. بە قوربان دەبم. بەزەوە باسی لە سوالفە خۆشەکانی وی دەکاتن. چ چ چ؟ ئەو چ؟ زڕ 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 درێ بوو ناخۆ لەگەر چی؟ یەک دەمە پێکەینی گرتیە. لەسەر سیتۆرای دەوەرە ئەبابل بینم، سارش دەبێ بەربینم، دڵبەند و دڵ حەزینم، خوا بکا کارێکی ئەوها ڕۆژێ 100 جار ببینم، جەواد جوانێم وای وای. کروچ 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 کورە ئەمە ڕا بە قوربان دەم، کورە ڕاو کاچەوە ڕسمە، کورە فۆتۆشۆبە، کورە فۆتۆشۆبە، کورە کۆمپیوتەرە، کورە کۆمپیوتەرە، کورە. عقلك خفيف مصروفك كم جانش ساعة لقى رسم النافس. کورە فۆتۆشۆبە، کورە کاکە فۆتۆشۆبە، ئەوانە بەخوای. عم خين درجة، عم خين درجة، عم خين درجة. عقلك خفيف وبايكلني. کورە ڕاوەز کاکە ڕاوەز. ورا داخل. مام.